پۆلیسی دارستان و ژینگەی پارێزگای هەڵەبجە لە ماوەی قەدەغەکردنی ڕاوەماسیدا دەستی بە سەر 40 تۆڕی ڕاوەماسیدا گرتووە. بەرپرسانی پۆلیسی دارستانی ناوچەکەدا و لە هاوڵاتیان دەکەن بەرپرسانە مامەڵە لەگەڵ پاراستنی سامانی ماسیدا بکەن و لە کاتی قەدەغی ڕاودا ماسی ڕاو نەکەن. وەرزی قەدەغەکردنی ڕاوەماسی لە 15ی سێوە دەستی پێکردووە تا بەرواری 14ی 6 بەردەوام ببێت و بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی پارێزگای هەڵەبجە لە ڕێی بەش و بنکەکانیەوە توانیوێتی خاڵێکی جێگیر لەسەر دەریاچەی سیروان دابنێت و لە ڕێگەی مەفارزی گەڕۆکەوە چاودێری دەریاچەکە یەکرێەوە ڕێگری یەکرێت لە هەموو جۆرە سەرپێچیەک و زیادەڕەوێک بۆ سەر دەریاچەکە. تا ئێستا توانراوە دەست بەسەر 40 تۆڕی ڕاوکردنی ماسیدا بگیرێت و 10 کیلۆ ماسی دەستی بە سەر ئاگیراوە سەر ڕێی و ماسیانەی کەوە زیندوو بوون و خراونەتەوە ناو دەریاچەکە. جێگەی ئەسەفەکە هاوڵاتیانی سنوورەکە هەست بەو بەرپرسیارەتە ناکەن و ئەو ماسی کە ئێمە شەوە ڕۆژ خەرکی چالاکی و کار و ئەرکین لەو دەریاچە تەنیا بۆ خۆیانە سوودەکەی بۆ خۆیانە گەڕێتەوە. ئەو ماسیە گەراکە دابنێ بۆ ساڵی ئایندە ماسی زیاتری تیابێت.